خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانا بەردەوامین ئەچینە لای تەوەرێکی تری پرۆگرامەکەمان کە لە سەرەتاوە باسی گەرم بوونمان کرد و لەگەڵ گەرم بوونا زانین کە وشک بوونەوە زۆر دروست دەبێت باسمان کردووە کاریگەریەکانی لەسەر جەستەی ئێمە و لە هەمان کاتیشا کاریگەریەکانی لەسەر پێستمان لەسەر ئەندامەکانی جەستەمان بەڵام پرسیارێکمان کردووە ئایا گەرم بوون و ئەم گەرمایەی ڕووی تێکردووین کۆمەڵێ ئەنداممان هەیە لە ناو جەستەمانا بە تایبەتی یەکێ لەوانەی کە ئەمڕۆ گفتوگۆی لەسەرەکەین گورچیلەکانمانن کاریگەری هەیە لەسەر گورچیلەکانمان و باسی ئەرک و فەرمانی گورچیلەکانمان بکەین و چۆن ئێمە وەکو کەسێک پارێزگاری لە خۆمان ئەکەین ئەی چۆن پارێزگاری لە گورچیلەکانمان بکەین ئەو کەسانەی کە گرفتیان هەیە لە میزەڕۆ ئەو کەسانەی گرفتیان هەیە لە گورچیلەکانیان ئەو کەسانەی کێشەیان هەیە چۆن ئەمانە پشتگوێ نەخرێ و بچنە لای پزیشک زۆر جار زۆر کەس هەیە ئەڵێ ئازارێک ئا لای ئەم کەلەکەیەمەوە دروست بووە یاخود لای ئەم ڕاست یان لای چەپ ئەمە گەر زۆر دووبارە بۆوە پێویستە پزیشک بیبینێت یاخود چ نیشانەیەکی کە هەیە کە ئێمە بزانین گورچیلەکانمان ناتەندروستە و بابەتی گەرم بوون و کەش و هەواش لەگەڵ ئەوەی کە ڕێژەیەکی زۆر ئارەقەکەینەوە پێویستمان بە ڕێژەیەکی زۆرتر ئاو هەیە ئایا ئاو خواردنی زۆر باشە لە وەرزی گەرمایە و بە ڕێژەی چۆن بیخۆین بەشێکی تریشمان ئەکەین بە پرسیارێک بۆ وەرزشەوانان کە تەواوکەرە خۆراکیەکان و کۆمەڵێک کریاتین و مادەی تر بەکارئەهێنن ئەویش بە میوانداری زۆر بەڕێز پزیشکێکی بەڕێز لەلامانە میوانە دکتۆر کاوە فەقێ ڕەحیم وەکو پسپۆڕی گورچیلە و میزەڕۆ و نەزۆکی پیاوان سپاس بۆ ئامادەبوونت دکتۆر زۆر زۆر بەخێر بێی. زۆر سپاس بۆ ئێوەش و ڕۆژ بەهیوای ڕۆژێکی خۆش بۆ هەموو کوردستانی خۆشەویست. زۆر سپاس دکتۆر نازانم ببورە قسەکەت ئەبڕم چا بۆ بەڕێزت بهێنین لەو ساوەی من لەگەڵ بەڕێزت باسمان ئەکرد ئەمە کورد چا ئەخوا بەڵام چاش بۆ گورچیلە باش نیە نازانم بۆت بهێنین یان نا با چایەکی گەرم بهێنین دکتۆر بۆ بەڕێزت. زۆر سپاس خراپ نیە وەڵا چا من وەکو خۆم حەزم لە چا هەیە کاتی سەرکۆ گیان تۆ قسەکە شەرت نیە دانە چا بۆ هەموو کەسێک خراپ بێ ئەگەر بە ڕێژەیەکی زۆر بخورێتەوە خراپە وانە کەسیش هەیە کێشەی نیە لەگەڵ چا. کەواتە بتوانین ئێمە بەپێی پێویست چا بخۆینەوە زیادەڕۆیی تیا نەکەین لەم ڕۆژانەیا بینیم لە کۆمەڵێک لە تۆڕە کۆمەڵایەتیەکانا کەسێک ڕۆژی نازانم چەند چا ئەخواتەوە لە چاخانەکانا دانیشن هیوادارین بتوانین ئاگاتان لە جەستەی خۆتان بێ وەکو دکتۆر ئاماژەی پێ دکتۆر بچینە سەر جارێ بەر لەوەی بچینە سەر گەرما من پێم خۆشە بەڕێزت وەکو زانستی تەندروستی ئەرک و فەرمانی گورچیلەکانی ئێمە چین؟ بەڵێ گورچیلە وەکو هەموو ئەندامەکانی کەی لەش دوو ئەندامی زۆر گرنگی لەشی مرۆڤن بە شێوەیەکی گشتی هاوڵاتیانی ئێمەوە ئەزانن کە فەرمانی گورچیلە بەس بریتە لەوەی کە خوێ و مادەی زیانبەخش لە لەش ئەکاتە دەرەوە بەڵام لە ڕاستیا گورچیلەکانمان چەند فەرمانێکی زۆر گرنگیان هەیە لە لەشا، یەکێ لە فەرمانەکان بریتیە لە کردنەوەی مادە کردنە دەرەوەی مادە زیان بەخشەکانی لەش کە لە ئەنجامی زیندە چالاکیەکانی لەشا دروست ئەبێ وەکو خوێی زیادە و ئاو و مادەی یوریا و کریاتین و ئەمانەی کە گورچیلە ئەیکاتە دەرەوە بەڵام گورچیلە لە هەمان کاتا کاریگەریی زۆری هەیە لەسەر ڕاگرتنی هاوکێشەی خوێ و کانزا لە لەشی مرۆڤا و هاوکێشەی ڕێژەی ئاو و شلەمەنیەکان لە لەشا و هەروەها ڕاگرتنی ڕێژەی ترشی و تفتی خوێنی لەش کە ئەمە زۆر زۆر موهیمە چونکە کە ڕێژەی تفتی یا ترشی لەشی ئینسان بگۆڕێ کاریگەریەکی ڕاستەوخۆی هەیە لەسەر هەموو زیندە چالاکیەکانی لەشی مرۆڤ و یەکێک لە فەرمانە هەرە گرنگەکانی کەی گورچیلە لە ڕاستیا بریتیە لە دروستکردنی هۆرمۆنێک کە هۆرمۆنی ئێریثرۆپۆیتینی پێ ئەوترێ، ئەم هۆرمۆنە فەرمان بە مۆخی خوێن ئەکات بۆ دروستکردنی خوێن و پێکهاتەکانی خوێن، لەبەرئەوە ئێمە ئەیبینین ئەو کەسانەی کە تووشی سستی گورچیلەی درێژخایەن ئەبن یەکێ لەو نیشانانەی لەو کێشانەی کە بۆیان دروست ئەبێت کەمخوێنییە. کە ئەو کەسانە پێویست ئەکات ئەم هۆرمۆنەی کە گورچلە دروستی ئەکات بە ڕێگەی دەرزی ژێر پێست وەری بگرن. یەکێک لە فەرمانەکانی کەی گورچیلە بریتییە لە چالاککردنی ڤیتامین دی. ڤیتامین دی کە ئێمە چ لە ڕێگەی دەرەکی بە حەب وەری بگرین وایە بە دەرزی وایە خود ئەو ڤیتامین دیەی کە لەشی خۆمان لە ژێر پێستا دروستی ئەکا چالاک نابێ لەش ناتوانێ سوودی لێ ببینێ هەتا نەچێتە گورچیلە و چالاک نەبێت. لەبەر ئەوە دیسانەوە بە هەمان شێوە ئەو کەسانەی کە کێشەی سستبوونی گورچیلەیان هەیە، سەیرەکەی ئەو جۆرە ڤیتامین دیەی کە ئەوان وەریدەگرن ڤیتامین دییەکی خاسە، ناوێکی خاسی هەیە، چونکە دەستکاری کراوە. پێویستی بەو بەشەی کە چالاکە بێ لە گورچیلە پێویستی بەوە نیە بۆی لەش بتوانێت سوودی لێ وەربگرێ. یعنی بە شێوەیەکی گشتی ئەمە و هەروەها گورچیلە کاریگەریەکی زۆر گەورەی هەیە لەسەر ڕاگرتنی فشاری خوێن لە لەشی مرۆڤا. هەنێ هۆرمۆنی کە و ئەنزیمی کە دروست ئەکا گورچیلە کە وا ئەکات فشاری خوێن ڕابگرێ. بۆ نموونە کاتێک کە لەش تووشی وشکبوونەوە ئەبێ کە ئاو و شلەمەنی کەم ئەچێتە لەشەوە بە هەر هۆکارێ بێ وە یاخود کەسی وایە تووشی سکچون و ڕشانەوە ئەبێ هەنێ مادە دروستەکە گورچیلە و کە یارمەتی ئەوەیە کە ئاو گل باتەوە و هەروە یارمەتی ئەوەیە کە فشاری خوێن بەرز بکاتەوە بۆ نمونە مەسەلەن بۆریەکانی خوێن تەسک بێتەوە بۆی فشاری خوێن بەرز کاتەوە لەبەرەوەی کەمیەتی ئەو شلەمەنی کە لە لەشایە کەم بۆتەوە بۆ ئەوەی کە فشارەکە بەرز کاتەوە مادەیەک دروست دەکا یاعاز بە بۆریەکانی خوێنی هەموو لەش ئەیا کە تەسک بێتەوە بۆی فشارەکە بەرز بێتەوە و نەخۆشەکە کێشەی بۆ دروست نەبێ و لە زۆر زیندە چالاکی کە گورچیلە زۆر زۆر کاریگەری هەیە و لە لە تەندروستی ئێسقانە زۆر کاریگەری هەیە لەبەرئەوەی مادەی فۆسفەیت و کالیسیۆم و ئەمانە کە گورچیلە کارێکی زۆر گەورەی هەیە لە ڕاگرتنی تەوازنی ئەم کەواتە توانین بڵێین مادانەیە بەڵێ. دکتۆر یەکێکە لەو ئەندامانەی کە پەیوەستە بە هەموو ئەندامەکانی تری جەستەمانەوە. بە تەئکید بە دڵنیاییەوە بەڵێ. زۆر باش کەواتە یاڕەبی قەدری بزانین دکتۆر. ئەزانین ئەڵێن زستان و سەرما زۆر بۆ گورچیلە خراپە ها لە هەندێک ناوچە پشتێنمان هەیە کوردەواری خۆمان بۆ ژنانیش ئەم پشتێنە جاران لە زستانە زۆر باش ئاگاداری گورچیلەی کرد بەڵام کە وەرزش گەرمەکە دکتۆر بە دیوێکی تر لەوانەیە مەترسی بۆ گورچیلەکانمان دروستکەوە ئارەقکردنەوە لە دەستانی ئاو یەکێک لەوانە جا بەڕێزت پێمان بڵێ گەرما و گورچیلە پەیوەندیان چیە بەیەکەوە؟ بەڵێ خۆی لە کەسێکی تەندروست کە گورچیلەکانی تەندروست بێ هیچ کێشەیەکی نەبێ لە ڕاستیا نە سەرما کێشەیەکی گەورەی بۆ دروستەکە تەبعەن ئێمە باسی سەرمای زۆر ناکەین کە لە هەنێ شوێنە ینی زۆر زۆر یەتە خوار سفرەوە بەڵام سەرمایەکی ئاسایی کە خەڵکی ماڵێ سەرمان بوو هەردوو گورچیلە مێشە لە ڕاستیا ئەوە گرژبوونی ماسولکەیە، تەشەنوجی ماسولکانی پشتە، لە بەس لەبەروی ماسولکەکان لەسەر گورچیلەکانن، خەڵکی بە شێوەیەکی گشتی وا ئەزانێت کە ئازارێکی گەرەی بۆ دروست بوو، ئەڵێ گورچیلەکەم. بەڵێ ئەڵێ گورچیلەکانمە، بەڵێ وە بە هەمان شێوە بە هەمان شێوە لە وەرزی گەرماشا ئەگەر یەکێک گورچیلەکانی هیچ کێشەیەکی نەبێ و تەندروست بێ گەرما جگە لەوەی کە کاریگەری هەیە لەسەر ئەوەی کە لەش وشک ئەبێتەوە لەبەرئەوەی جەوەکە گەرمە ئارەقێکی زۆر ئەکەیتەوە کە پێویست دەکات شلەمەنی تەواو بخۆیتەوە، ئەگەر ئەو کەسە شلەمەنی و شلەمەنی تەواو بخواتەوە و ئاگاداری جەستەی خۆی بێت لە ڕاستیا گورچیلەکان تووشی کێشە نابن تەنها لەو حاڵەتانە دەگمەنانە نەبێت کە مەسەلەن جەوەکە زۆر زۆر گەرمە وایە ئەو کەسانەی کە بە بە شێوەیەکی بەردەوام لە شوێنێکی زۆر زۆر گەرما ئیش دەکەن مەسەلەن وەستایە و شێفە و لە چێشتخانەیە زۆر گەرمە ئەو کەسانی کە لە نزیک کوورە و لە مەعاملی زۆر گەورە ئیش دەکەن ئەمانە ئەبێ زۆر زۆر زیاتر ئاگایان لە خۆیان بێ ئەگینا بە شێوەی گشتی ئەو گەرمایی هاوین ئەگەر کەسێک ئاو شلەمەنی پێویست بخواتەوە گورچیلەکانی کێشەیەکی وای نابێ. باشە دکتۆر زۆر جار ئێمە ئەڵێین لە کەسێکەوە بۆ کەسێکی تر جیاوازە کەسی وامان هەیە بڕوا بکە لەگەڵ تاوەسێ یەک تۆز گەرما لێی با یەک پارچە گیانی ئەبێ بە ئاو ئەم کەسانە تا چەند گرنگە ڕێژەی ئاو خواردنیان زیا بێ ئینجا پێشمان بڵێ بۆیە ئێمە زۆر جار نەکەینە پرسیار بە پێی زانستە تەندروستیەکە زۆر خواردنی ئاو پێویستە یاخود ئەبێ ڕێژەیەکی دیاریکراو بێت؟ هەموو شتێک ڕێژەکەی ئەبێ ڕێژەیەکی دیاریکراو بێ ئەگەر زیاڕۆیی تیا بکرێ لە ڕاستیا زەرەری هەیە بۆ نمونە نەخۆشی وا هەیە یا کەسێکی ئاسایی لە ڕۆژێکا پێویستەکە ینی لە جەوی گەرمایە بەلانی کەمەوە سێ لیتر شلەمەنی بخورێتەوە بە شێوەیەکی گشتی گرنگە وێ شلەمەنی بێ بەڵام بە زۆری ئاوی خواردنەوە بێ بەڵام ئاویش ئەگەر زۆر بخورێتەوە مەسەلەن کەسێک خۆی لەشی وا ڕاهاتووە کە بۆ نمونە دوو بۆ سێ لیتر ئاو بخواتەوە ئەگەر لە ڕۆژێکە بۆ ماوەیەک مەسەن حەو لیتر هەشت لیتر یا زۆر زۆر لەوە زیاتر ئاو بخواتەوە تەبعەن ئەم ئاو خواردنەوە زۆرەوە ئەکا کە گورچیلەکان زیاتر ئیش بکەن و پێویست بکات کە ئەو ئاوەزایی کە ئیخۆنەوە بیکاتە دەرەوە لە ڕێگەی میزەوە کە ئەو شلەمەنی لەژێتە دەرەوە لەگەڵ خۆیان خوێ و کانزا ئەهێنێت لەبەرئەوە گورچیلە ئەوە نییە بەس ئاوەکە بە تەنها بکاتە دەرەوە لەبەر ئەوە ئەو کەسێک کە ئاوێکی زۆر زۆر بخواتەوە تووشی کەمی ئەو کانزانە بێ وەکو بۆ نمونە کانزای سۆدیۆم، پۆتاسیۆم، کلۆر ئەمانە کە زۆر دابەزێ لە ڕاستیا زۆر زۆر کێشەی گەورە دروست ئەکات. کاتی زۆر خواردنەوەی ئاویش دکتۆر باش نییە؟ بەڵێ ئەگەر زۆر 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 بێت لەو ڕادەی خۆی بەدەر بێ من نەخۆشم هەبووە مەسەلەن کە پێمان وتووە مەسەلەن پیاوێکی پیر بووە ئاو ئەم نەشتەگەریمان بۆ کردو وتمانە ئاو زۆر بخۆرەوە خۆی ڕۆشتە ماڵەوە ینی زیاخۆری زۆر تیا کردووە من لە بیر مەجایەکان لە بەریتانیا بوو یەکێ لە نەخۆشەکانم بە گەشکە داغڵ کرایەوە بۆ خەسخانە لەبەرەوەی کە من پێمان وتبوو ئاو زۆر بخۆرەوە عەمەلیاتی پرۆساتمان بۆ کردبوو پێمان وت ئاو زۆر بخۆرەوە کە ڕۆشتبووە ماڵەوە دەستی کردبوو بە ئاو خواردنەوە دوای کە لێمان پرسی وتم ڕۆژی شەش حەوت لیتر زیاتر ئاوم خواردوەتەوە ئیتر تووشی نەقسی مادەی سۆدیۆم ببوو کانزای سۆدیۆم ببوو تاڵەن کانزای سۆدیۆمیش کە دابەزێت ئەبێتە هۆی ئەوەی کە مێشک بە ئاوسێ کە ئاوسانەکە زۆر بوو نەخۆشەکە تووشی گەشکە گەشکە ئەکاوە خۆی زۆر کاریگەری زۆر خراپی هەیە. دکتۆر ئەو ئاو خواردنەوەی کە ئێمە ئەیخۆین خۆت زۆر جار ئەڵێ ئەتوانی خۆت بۆ خۆت تەندروستی خۆت بزانی چۆنە خۆت دکتۆری خۆت خۆت پزیشکی خۆت بە بە چیە من ئەزانم ڕێژەیەک ئاوی زۆرم خواردۆتەوە دوای ماوەیەک چەند کاژمێرێک پێویستم بەوەیە کە ئەزانی گورچیلە وەکو فلتەرێک کردارێکی هەیە بەشە پاکەکەی و پێویستەکەی تێکەڵی خوێن ئەکات و لە جەستەما نامێنێ و بەشە خراپەکەشی وەکو میز وەکو پاشماوەی خراپ فڕێدرێتە دەرەوە لەوانەیە پرسیارێکی زۆری هاوڵاتیان بێ ئەڵێ من ئاوێکی باش ئەخۆم بەس ڕۆژانە زۆر کەم میز ئەکەم ئەم کەسانە چۆنن یان ئایا ئەم ئاو خواردنەوەی و نەیەتە دەرەوە ئایا ئەم کەسە ناتەندروستە یاخود سروشتیە؟ ئەم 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 پرسیارەی بەڕێزت دوو بەشە بەشێکیان ئەوەیە لەوە ئاو خواردنەوە زۆر جار شتێکی ڕێژەییە واتە کەسێک هەیە خۆی وا هەستەکە ئاو زۆرە خواتەوە بەڵێ من زۆر جار تووشی ئەوە ئەبین ئەڵێ من ئاو زۆر خۆمەوە دکتۆر کەس بە قەدەر من ئاو ناخواتەوە بەس کە کە پرسیاری لێ ئەەکەم بۆ ئەوی بزانم ڕێژەی ئاو خواردنەوەکەی چەنە لەگەڵ هەموو ژەمێکا پەرداخی ئاوە خواتەوە یعنی لە ڕۆژەکە سێ پەرداخ ئاوە خواتەوە کە کە تقریبا گەسابێکی 750 سیسی ئەکات خۆی بە زۆری ئەزانێت خۆی بە زۆری ئەزانێت هەشە فعلەن وایە ئاو زۆرە خواتەوە بەڵام لە بیرمان بێت ئاو بەس تەنها شلەمەنی کەشتە ناو لەشی ئێمە و تەنها لە ڕێگەی میزەوە نایەتە دەرەوە گوچل ناکاتە دەرەوە تەنها بەڵێ لە ڕێگەی ئارەقکردنەوەوە بەشێکی زۆری شلەمەنی لە ڕێگەی ئارەقکردنەوە کە جەو گەرمە بێ کە کەشوها گەرمە بێ لەش ئەیکاتە دەرەوە لە ڕێگەی پێستەوە کونیلەکانی ئەوەی ئارەق ڕژێنەکان و ئەکرێتە دەرەوە و بەشێکی کەشی لە ڕێگەی هەناسەدانەوە کە ئێمە هەناسە ئەین هەناسەی مرۆڤ کە ئێمە ئەین شەی تایە لەبەرەوە بەشێکی زۆر تقریبان ڕۆژانە نزیکی 500 سیسی ئاو لە ڕێگەی ئێمە هەناسەوە ئەیکەینە ئەیکەینە دەرەوە و هەنێک کەسیش هەیە خۆی لەشی وایە ئارەق زۆر زۆر ئەکاتەوە لەبەر ئەو کەسانە ئەڵێن ئاوێکی زۆر ئەخۆینەوە بە تەکید وایە قسەکان ڕاست و ئاوێکی زۆر خۆنەوە بەڵام ئاوەکە بە زۆری لە ڕێگەی ئارەقەوە ئەیکەنە دەرەوە لەبەرەوەی ئارەق زۆرەکەنەوە کەمە پرسیارن لێ یەکەی ئەڵێ دکتۆر مەسەن ڕۆژی من سێ چوار لیتر ئاوە خۆمەوە بەڵام ڕەنگی میزەکەم هەر زەردێکی تۆخە مەیلە و قاوەییە بۆ لەبەرئەوەی شلەمەنیەکە زۆرتر ئەم کەسانە لە ڕاستیا بێ زیاتر شلەمەنی بخۆنەوە. ئەها باشە دکتۆر ئێستا بەڕێزت پێمان بڵێ باست کرد وتت ئاو خواردنەوە بە ئەندازە بۆ پاراستنی گورچیلەکان باشە هەر یەکەمان تا ڕادەیەک زانین هەنێک میوە هەیە وەکو شوتی و ئەمانە باشە بۆ نمونە هەر ئەوترێت چا زۆر مەخۆنەوە ئەمانەش ئەزانین بەڵام بە شێوەیەکی گشتی وەکو ڕێنمایی چۆن ئێمە ئاگامان لە تەندروستی گورچیلەکانمان بێت چی بخۆین بۆیان باشە چی نەخۆین؟ بەڵێ بە شێوەیەکی گشتی ینی گرنگترین شت ئاو خواردنەوەیە هیچ شلەمەنیەک بەقەدەر ئاو باش نییە ئاو جێگرەوەی نییە هیچ شلەمەنی کە هیچ شتێک جێگرەوەی ئاو نییە بۆ بە شێوەیەکی گشتی ینی باشترین خواردنەوە ئاوە ئەمە لە ڕووە زانستێکەوە و ئەوەی کە کەسێکی ئاسایی بیکا بۆ ئەوەی تەندروستیی باشی گورچیلەکانی هەبێت لە ڕۆژێکا لەم کەشوهەوای هاوینی ئێمەیە بەلانی کەمەوە دوو بۆ سێ لیتر ئاو بخواتەوە و مادە زیانبەخشەکانی وەکو خواردنی خوێی زۆر پرۆتینی حیوانی کە زۆر بیخۆیت ئەمانە بەڕاستی خراپن بەڵێ ئەو خواردنەوە گازیەکان وەکو حولیەکان ئەمانش بەڕاستی باش نین هەموان خوێ و کانزای زۆریان تیایە بەتایبەتی مەسەلەن سۆدیۆم و کلۆر و ئەمانەیان زۆر تیایە ئەمانە کاریگەریی نەرێنیان هەیە لەسەر تەندروستی لەش بە شێوەیەکی گشتی و گورچیلەکانیش بە بە هەمان شێوە. دکتۆر وتم گۆشتی سوور نەخۆن نا بخۆن بەڵام کەم چی بخورێت کەواتە باشە لەگەڵ ئاوەکەیا میوە چی بخورێت؟ میوە و سەوزە بە شێوەیەکی گشتی بۆ ئەو کەسانە نەبێت مەسەلەن کە کێشەی گورچیلەیان هەیە بە تایبەتی ئەوانەی کە مەسەلەن کێشەی کێشەی سزبوونی گورچیلە وە یاخود بەردی گورچیلەیان هەیە ئەینا زۆربەی کات سەوزە و میوە لە ڕاستیا یەکێکە لە خواردنە تەندروستەکان کە بە شێوەیەکی گشتی بۆ بۆ لەشی مرۆڤ زۆر بەسوودە و بۆ گورچیلەکانیش بەسوودە و بە تایبەتی سەوزە و میوە شلەمەنی و ئاوێکی زۆری تایە و ئەو خێوکانزانەی کە تیا کە تایەتی شتێکی سروشتیە ئەوە نییە مەسەلەن ئیزافە کرابێ یعنی ئەو ڕێژەی خێوکانزایی کە لە میوە و سەوزەوە هەیە بە ڕێژەیەکی ڕێژەیەکی ئاسایی هەیە واتە بۆی ئیزافە نەکراوە بۆی زیاد نەکراوە تاوەکو ڕێژەیەکی زۆر زۆری تیابێ. کەواتە ئێمە ڕۆژانە لە خۆراکەکانمانا پارێزگاری خۆمان ئەڵێن تۆزێ خوێ هەر کەم کەینەوە باشترە شەکر واز لێ بێنین باشترە وە یەکەم بەڕێزتان چاکەی بۆ هێنای سەحەر ئەم شەکرەی هێنای یەکەم میوانی دڵنیام تۆ شەکر بەکار نایەنی نەخێر ئەی زۆر باشە دکتۆر باسێکی ئەوە بکەین ئەمە لە ڕووی خواردن و لە ڕووی ئەوەی کە ئاو باش بخۆینەوە لەوانەیە پرسیاری زۆرێک لە بینەرەکانمان بێت لە کاتی میزکردنا ڕەنگی میسەکەی زۆر جیاوازە لە گەمان کاتیشا بۆنی میسەکەی یەت ئەگەر هەر کەسێک ئەمە دووبارە بۆوە ئایا گورچیلەی ناتەندروستە یاخود چی؟ پێشەکی ئەبێ ئێمە بزانین کە ڕەنگی میز کە ئەگۆڕێ شەرت نیە هەموو کاتێت نیشانەیەکی خراپ بێ چونکە جۆری ئەو خواردنەی کە ئێمە ئەیخۆین و ڕێژەی ئەو شلەمەنانی کە ئێمە ئەیخۆین دیاری ئەکا کە ڕەنگی میزەکەمان چۆنە بێ هەنێ خواردن هەیە بۆ نمونە مەڵتی ڤیتامینەکان کە ئەخورێ و یاخود چەوەندەر کە ئەخورێ و زەردە چەو ئەمانە کە ئەخورێ لە ڕاستیا ئەبێتە هۆی ئەوەی کە ڕەنگی میز تۆخ بکا و هەنێ دەرمان هەیە بۆ نمونە ڕەنگی میز کە ئەخورێ ڕەنگی میز ڕەنگی میزەکە پرتەقاڵی ئەکات مەیلە و سووری ئەکات ئەمە گەر کاتی پەمەیی بوو ئەکات تەواوە ئەگەر بەڵێ بەردەوام بوو. ئەگەر ئەگەر بەردەوام بوو تەبعەن ئەبێ ئەبێ سەردانی پزیشک بکا و پشکنینی بۆ بکرێت بەڵام بە شێوەیەکی گشتی لەسەر ئەو ڕێژەی کە چەند شلەمەنی لە لەشی مرۆڤا هەیە ڕەنگی میز ئەگۆڕێ بۆ نمونە زۆربەی کەس لە ئێمە بەیانیان کە هەڵەسین یەکەم میزی بەیانی کە ئەیکەین سەیرەکەی ڕەنگەکەی تۆخە زەردە زەردێکی تۆخە بۆ لەبەرئەوەی ئێمە هەشت سەعات نۆ سەعات خەوتوین لەو هەشت سەعات نۆ سەعاتە لەشمان کەمێک وشک بۆتەوە ئاوێکی کەمتر لە لەشمانایە لەبەرئەوە گورچیلە ئیحتیفاز بەو ئاوەوە ئەکات میزەکە خەستتر دەرەچێ و ڕەنگەکەی ئەگۆڕێت کە سەیرەکەین دوای ئەوە کە هەڵەسین لە خەو و ئاو شلەمەنی ئەخۆینەوە دوای کە ئەچیت مەسەلەن دوای ئەوە کە میزیکەکە سەیرکە ڕەنگی میزەکە ڕوون ئەبێتەوە لەبەرئەوە یەکێ لەو هۆکارە سەرەکیەکانی گۆڕانی ڕەنگی میز لەوەچێ هەر شتێکی فەسلجی جسمی ئینسان خۆی بێ بە گوێرەی ڕێژەی شلەمەنیەکەی کە ئەیخواتەوە ڕەنگەکەی ئەگۆڕێ بەڵام هەنێ کاریگەریی هەیە بۆ نمونە بە تایبەتی ئەگەر میز بۆنی بێت یەکێکە لە نیشانەکانی هەوکردنی کۆئەندامی میز و میزەڕۆ بە تایبەتی ئەگەر بۆنەکە بۆنێکی ناخۆش و خراپ بێت بەڵێ و هەنێ ڕەنگ گۆڕینی کە هەیە بۆ نمونە ڕەنگی میز ئەگەر سوور بێ مانای وایە ئەم میزەکە خوێنی تایە واتە نەخۆشەکە نزیفی هەیە لە ڕێگەی کۆندام و میز و میزەڕۆیەوە ئەمەش یەکێکە لە نیشانە سەرەکیەکانی شێرپەنجەی گورچیلە و یاخود میزەڵان و یاخود پرۆستات. باشە جا دکتۆر ئێستا بەڕێزت باسی ئەوەت کرد کەواتە چۆن ئاگامان لە گورچیلەکانمان بێ وەکو وەرزش کردن وەرزش کردن چ کاریگەریەکی هەیە و زۆر جار ها کەسێک کە بەردی ئەبێ سەر ئەڵێن بۆ نمونە ئامەم بیستوە نازانم لە ڕووی زانستیەوە تا چەند ئەمە پشتڕاست کراوەتەوە بۆ نمونە ئەڵێن بەسەر قادرمە یا پلکانە بێ و بڕۆ بۆ دانانی ئەو بەردە زۆر زۆر باشە یانی ئەم بەهار سوود لە جوڵەکە وەرەگرن تەنانەت بۆ گرفتێک و نەخۆشیەکی گورچیلەش وەرزش بەڕاستی تا چەند دەورە بینێ ئەنجا ئا ئەم جوڵانە کە باسەکەن بۆ کەسێ کە بەردی هەیە بەڕاستی لە ڕووی زانستی پشتڕاست کراوەتەوە؟ ئەو بۆ دابەزینی بەردی گورچیلە کە نەخۆشەکە بەسەر قادرمەیەوە ئەو شتانەی کە بەڕێزت باسی کرد لە ڕاستیا ئەوە جاران بە نەخۆش ئەوترا من لە بیرمێ جارێک خزمێکی خۆم هاوو لام سەیرم کرد قاچی تا ئێرە بەستبوو بە لەفاف و بەو شتانە وتم ئەوە چییە؟ وتی وەڵا بەردی گوچلم دابەزیوە چوومە لای دکتۆرێکی بەڕێز وتی بەسەر قادرمایە بڕۆ سەرەوە بێرە خوارەوە لەگەڵ پەتپەتێنیش بکە خۆشی وەزنی هەبوو وتی ئەوەنە بەسەر قادرمایە ڕۆشتم پەتپەتێنم کردووە ئێستا پوزم ئەمانەم هەر هەمووی تەشەنجی کردووە بەستبووی فەقیرە یانی دڵنەواییەک بووە بۆ خۆیان دکتۆر ئەمە. بەڵێ بەڵێ لەبەر ئەوە جاران ئێمە لە ڕاستیا ئەو شتانەمان بە نەخۆشە وت یانی پانزە بیست ساڵێ پێش ئێستا بەڵام ئێستا لە ڕاستیا یانی لە ناوەندە پزیشکیەکانە ئێمە ئەو شتانە بە نەخۆش ناڵێن جوڵەی ئاسایی ڕۆژانەی خۆی چونکە دەرکەوتووە کە کاریگەریکی زۆری نییە لەسەر ئەوەی کە نەخۆش پەتپەتێن کا یا شتێ بکات بەردەکە دابەزێت چونکە ینی فاکتر و هۆکاری زۆر گرنگتر هەیە لەوەی کە لە حەرەکە و لە جوڵەی نەخۆشەکە بۆ ئەوەی ئایا ئەو بەردە دائەبەزێ یا دانابەزێ ینی هۆکارە هەرە سەرەکیەکان کەوتووتە سەر حەجم حەجمی ئەو قەبارەی ئەو بەردەی کە دابەزیوە ئایا بەردێکی بچووکە وە یا گەورەیە وە یاخود ئایا بۆری گورچیلەی ئەو کەسە قوتر یانی تیرەی بۆریەکەی تیرەی تەسکە وە یاخود فراوانە و ئایا چەند ئاو شلەمەنی ئەخواتەوە و ئایا ئەو نەخۆشە پێشتر بەردێکەی فڕێیاوە یا فڕی نەیاوە و ئەکەوێتە سەر ئەو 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 چارەسەر و دەرمانانەی کە ئێمە بۆ نەخۆشەکەی ئەنووسین ئایا نەخۆشەکە وەکو خۆی بەکاری ئەیەنێت و یارمەتی یارمەتیدەر بێ بۆ ئەوی بەردەکە فڕێ با ئەمانە هەمووی پێش ئەوەیە کە نەخۆشەکە بچێ سوار تراکتۆر بێت و و یاخود بچێ پەت پەتێن کات و بەسەر قادرمە هەڵبەز و دابەز باشە و من هەر بۆ تەواوکردنی پرسیارەکەی سەحەر حەزەکەین ئەوەمان وەرزشکردن زۆر زۆر پێویستە بۆ ڕۆژانەی خۆمان بۆ تەندروستی زۆر تەواو بەڵێ. و بۆ گورچیلەکانیشمان دڵنیام چونکە ئێمە ڕێژەیەکی زۆر ئاو دەرەین ئاو و خوێ لە جەستەمان یەتە دەرەوە پێویستمان بە ئاو خواردنەوەیە بەڵام پێم خۆش بوو بەڕێزت من لە پێشەکیەکەشا باسم کرد وتم لە کۆتایی ئەگەر تۆکەکانیشمانا بێ باسی ئەوە بکەین وەرزشەوان بەدەر لە ئاو خواردنەوە دکتۆر کۆمەڵێک مادەی کە بەکارێنن بۆ نمونە مادە وزەبەخشەکان یاخو کریاتین یاخو کۆمەڵێ خۆ تەواوکەرە خۆراکیەکان زۆر جار پرسیارەکەین ئەڵێین بە مامۆستای وەرزشەکە ئەڵێین ئەڵێین ئەمە زەخت لەسەر گورچیلەکانمان دروست ناکات تۆ وەکو پزیشکی وەکو زانستی تەندروستی بۆ وەرزشەوانان ئایا بەکاری بێنن یاخو بەکارهێنانەکانیان چۆن بێت و چۆن ئاگایان لە تەندروستی خۆیان بێت چونکە زۆر کەس لە دوای ئەوەی گەنج بووە جەستەیەکی گەشەی باشی هەبووە گرفتی ئازاری نەبووە هەموو ئەم مادانەشی بەکارهێناوە بەڵام لە پڕ لە دەمەنێکا لای دیاری کراوە ڕێنمایی تۆ چیە بۆ؟ خۆشبەختانە زۆربەی ئەو کەسانەی کە وەرزش دەکەن تەندروستیان باشە و ئەگەر خۆیان ئەو کەسە کە وەرزشەکە ئەکات گورچیلەی هیچ کێشەیەکی نەبێ و هیچ کێشەیەکی تەندروستی نەبێ لە ڕاستیا ئەو شتانەش ئەگەر بە ڕێژەیەکی زۆر نەخورێ بە ڕێژەیەکی زۆر زۆر نەبێ و نەخورێ لە ڕاستیا کاریگەریی ئەوتۆی نابێت لەسەر لەسەر گورچیلە تەبعەن ئەو شتانەی کە بەڕێزت باسی کرد وەکو مادەی پرۆتین و کریاتین و ئەو شتانە بەڕاستی زەخت لەسەر گورچیلە دروست دەکات چونکە ئەمانە هەمووی مادەی پرۆتینین و ئەخیرا پرۆتین کە لە ناو لەشا هەرس ئەبێ و و پاشەڕۆکانی لە گورچیلە ئەیکاتە دەرەوە زەخت دروست دەکات بەڵام هەموو زەخت خستنە سەر گورچیلە شەرت نییە خراپ بێ بۆ نمونە کە ئێمە وەرزش ئەکەین وەرزشەکە سوری خوێنمان چالاک ئەکا و وا ئەکا کە خوێنێکی زۆر بچێ بۆ گورچیلەکان و گورچیلەکان ئیشێکی زیاتر بکەن بەڵام ئەبێتە هۆ ئەمە ئەبێتە هۆی کە گورچیلەکان چالاک بێ نەک سستی بکات بە شەرتێک کە ورزشەوانەکە ئاو و شلەمەنی تەواو بخواتەوە و وەکو وتم باشترین خواردنەوە ئاوە یانی ئاو بخواتەوە خواردنەوە وزەبەخشەکان لە ڕاستیە زۆر جار خێ و کانزای زیادەیان تایە ینی زۆربەی جار موادی کیمیایی ئەوانەی کە لەو شتانە هەیە بەڕاستی ئەگەر بۆ گوچلێش زەرری نەبێ بۆ شوێنی کە زەرری هەیە بۆ بۆ مەسەلەن مەسلەی ئەلزایمەر و ئەو شتانە لە لە کۆتایی تەمەنا تەسیری هەیە بۆ کاریگەری لەسەر دڵ هەیە زۆران ئەوانە مەسەل نەبزی دڵ زیا ئەکات کاریگەری نەرێنیان ئەبێت و مەسەلەن بۆ مەسەلەی شێرپەنجە و ئەوانە جاری وا هەیە ئەگەر مادەی کیمیایی زۆر بچێتە لەشەوە ئەوانەش کاریگەری ئەبێت کە وا بکا کە لەش لە داهاتوە کێشەی بۆ بۆ دروست بێت شتێکی کە کە بە تایبەتی ئەو کەسانەی کە وەرزشی لەشجوانی ئەکەن بەکاری یەنن هۆرمۆنەکانە کە ئەمانە هۆرمۆنەکان زۆر کاریگەریان لەسەر گورچیلە نییە بەڵام کاریگەریان لەسەر شتی کە هەیە کە هەر پەیوەندی بە پسپۆرەکە و ئیخساسەکەی ئێمەوە هەیە وەکو دکتۆری گورچیلە و میزەڕۆ و نەزۆکی پیاوان چونکە هۆرمۆناتی لەش زۆر کاریگەری هەیە لەسەر لایەنی تەندروستی سپێرمی پیاو کە ئەمەش یەکێکە لە پێکهاتە سەرەکیەکانی وەچەخستنەوە تۆوی پیاو کە کێشەی بۆ دروست بوو پیاوەکە توانای وەچەخستنەوەی نامێنێ کێشەی بۆ دروست ئەبێ خۆشبەختانە زۆربەی کات ئەو کێشانەی کە دروست ئەبێ کێشەیەکی کاتییە بە شەرتێ ئەگەر مەسەلەن ئەو هۆرمۆن و شتانە بە تایبەتی هۆرمۆنی تێستێسترۆنی دەرەکی کە بە شێوەی دەرزی بەکاری ئەیەن زۆر کەس یا مەسەلەن لە ماسولکەکان بە تایبەتی ئەو کەسانەی کە ئەچنە بتولاتەوە و یاخود ئەو کەسانەی کە ئەچنە بتولاتەوە تەنشیفەکەن یانی خۆیان زۆر زۆر فەترێکی زۆر ئاو ناخۆنەوە بەڕاستی ئەمانە یانی کاریگەریەکی خراپیان هەیە لەسەر لەسەر گورچیلە و زۆر بەداخەوە زۆر جار ئێمە ئەیبیستین ئەو کەسانەی کە وەرزشەوانێکی زۆر زۆر باشن و جسمیان زۆر زۆر جوانە سەیرەکەی لە تەمەنێکی گەنجیە ئەڵێ وەڵا تووشی جەڵتە بوو بۆ چونکە ئەم مادەی هۆرمۆن و شتانەی کە بەکاری یەنن و ئەو وشککردنەوەی لەشیانە کە خۆیان لەشیان وشکەکەنەوە هۆکارێکی لە هۆکارە سەرەکیەکانی دروستبوونی خەستی خوێن و جەڵتە ئیتر چا ئیتر جەڵتەکە جەڵتەی مێشک بێ و یا جەڵتەی دڵ بێت. کاریگەریی ڕاستەوخۆیە لەسەر لەسەر ئەی ئەو دوو بەداخەوە خۆی وەرزش کێشەیە. ئەکەین بۆی کە تەندروست بین نەک ئەوەی ڕاستە. کە زەرەرمان لێ با سپاس بۆ زۆر ڕاستە. دەست زانیاریەکانت خۆش بێ دکتور دکتۆر کاوە زۆر زۆر جا سپاس. دکتۆر نێوانت چۆنە لەگەڵ گەشت و سەیران کردنا؟ من وەک خۆم؟ بەڵێ. زۆر حەزم لە لە چوونە دەرەوە و لە چالاکی چالاکی هەیە و جارجارە وەرزشیش ئەکەین. جا ئەمە ئەی کی دک چی ئافەرین. حەزی لێ نیە بۆ خۆی گەشت کە ها ئەخ دکتۆر؟ ئەمان مەجالیشیان کەمە جا ئەمە سەرکۆ. ئێوە هەر بۆ ئێوە زۆر خۆشترە چکە لەبەر ئێوە بەردەوام ئێوە لە ناو نەخۆشخانە و لە ناو کلینیکەکانان وایە. بەردەوام کە یەنە دەرەوە ئێوە زیاتر چێژ تاکید وەرەگرن تاکید وانیە؟ زۆر تەواو. کاتت.